بەهۆی نەبوونی ناونیشانی کارەوە سەدان خوێنکاری زانکۆی چەرموو لە بەشە جیاوازەکاندا خۆپیشاندانێکیان ئەنجامدا. داواکاربوون لە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی دوای 16 ساڵ لە خوێندن و ماندووبوون چارەنووسیان یەکلای بکرێتەوە. با پێچەوانەوە لە ڕۆژانی داهاتوشدا لە دەربڕینی ناڕەزایەتیەکانیان بەردەوام دەبن. ڕاستیدا ئێمە ڕێگایەکی زۆر زۆر دوور و درێژمان بڕێ و هاتوونێتە ئێرە، یانی ئێمە ئێستا لە ناوەڕاستی ڕێگاکەدا وەستێنراوین بۆی ئەو ماوەی هەواڵی ناخۆش بەرگوێ ئێمە دەکەوێت کە ئێمە هیچ ناونیشانێکی وەزیفیمان نییە، یعنی ئێمە هیچ کاتێک ناتوانین بەهۆی لانی دەروونیمان هەنگاوێکی تر بەرەو پێشەوە بنێن، یعنی ناشتوانین یعنی وەستێنراین بە جددی ناشتوانین بگەڕێنەوە دووبارە سەرتاوە دەست بە خوێندن بکەینەوە لە یەکێک لە پەیمانگاکان یان لە زانکۆکانی کوردستان ئێرە. ئێمە هەر بە دەرەجێک زۆر زۆر بەرزەوە هاتوون خۆپیشاندانێکی هێمنانە بکەین بەردەم زانکۆکەمانە، ئەویش داوای مافەکەی خۆمانە کە مافی ئەوەمانە ئێمە ئەمانەوێت ناونیشانی وەزیفیمانە بێت. ئێستا ناونیشانی وەزیفیمانە لە بەشەکانی زانکۆی چەرموە. ئێمە ئەم خوێندکارانە هاتوین لێرانە داوای مافەکانی خۆمانەکەین. کوانێ ماف، کوانێ عەدالەتی. ئێمە ئەگەر بمانەوێت تەخەرروجیش بکەین هیچ ناونیشانێکی وەزیفیمانێ ناتوانین هیچ کارێک دەستەبەرکەنی هیچ شوێنێک و دامودەستگایەکە بمانەی بچینە هەر شوێنێک سەرەتا داوای ناونیشانی وەزیفیمان ئەکرێ. بۆیە ئێمە ئەمانەوێت ناونیشانی وەزیفیمان بەبگەڕێنرێتەوە لەگەڵ دامپێدانانی بەشەکانمان کە تاوەکو ئێستا نە لە کوردستان نە لە عێراق هیچ بەشێکی ئێمە دامپێراو نییە. بەداخەوە کە ئێمەی خوێندکاران نیگەرانی لە ناڕۆشنی و شناس و ناونیشانی بەش و کۆلێژەکانمان بە شێوەیە کە گرفتی سایکۆلۆژی و بڕوانامەی بۆ دروستکردین و بە دوودڵی بێهیوایەکی زۆرەوە دەڕواینە ئایندەی وەزیفی خۆمان. ئێمە وەکو دەستەی خوێندکارانی ناڕازی داواکارین لە خودی جەنابی وەزیر بە هەوڵێکی جددی بەدەم داواکانمانەوە بێت و گرنگی و دڵنیایی ئەومان باتێن کە ئەتوان ئەم کێشانەوە بۆ چارەسەکەن. ئەگەر نا ئێمە ڕێوشێنی تر ئەگرینە بەر و هیچ هێزێک ناتوانێت بمانجوڵێنێت. سەبارەت بە کێشە و داواکاری خوێندکارانی ئەو بەشانە، یاریدەدەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری خوێندکاران دەڵێت ئەوەی لەسەرشانیەوان بووە جێبەجێیان کردووە و لایەنە پەیوەندیدارەکانیان ئاگادار کردووەتەوە. هەرچی وەزارەتی خوێندنی باڵا و وەزارەتە پەیوەندیدارەکانی دیکەیە ناونیشانی کار بۆ ئەو خوێندکارانە دیاری بکات. تەواوی ئەو داواکاریانەی کە خوێندکارەکانمان هەیەە سەد لە سەد لە جێگەی خۆیەتی و دەمێکە ئەو کێشەیان هەیە و پێویستی بە چارەسەری دەست بەجێیە. بەوەی کە پەیوەندی بە کارە کارگێڕی و زانستی و یاساییەکانی زانکۆی چەرموەوە هەبێت، سەرۆکایەتی زانکۆی چەرموو ئەوەی کە لەسەر شانیەتی لە بەرامبەر وەزارەتی خوێندنی باڵا پێی هەڵساوە. لە کۆی 13 بەشی زانکۆی چەرموو و دەبەشیان کێشەی نەبوونی ناونیشانی کاریان هەیە. هەر ئەمەش گرفتی زۆری بۆ خوێندکارانی ئەو بەشانە دروست کردووە و وای کردووە لە دوای تەواوکردنی خوێندن لە هیچ کەرتێکی گشتی و حکومیدا وەرنەگیرێن. کا ژمارەیان زیاتر لە 900 خوێندکار دەبێت. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.